ناکۆکییەکانی پارتی و یەکێتی لەسەر پێکهێنانی کابینەی نوێ بەردەوامە، یەکێتی سازشکردن ڕەتدەکاتەوە. هاکان فیدان هۆشداری بە هەسەدە دەدات و دەڵێت، ناچارمان مەکەن هێرش بکەینە سەرتان. لە چوارچێوەی پرۆسەی ئاشتی لە ئیمراڵی خانووێک بۆ ئۆجەلان دروست دەکرێت. کۆمیتەی ناوەندی پارتی دیموکراتی کوردستان کۆدەبێتەوە بە مەبەستی دانانی ستراتیژێکی نوێ بۆ گفتوگۆکانی پێکهێنانی حکوومەت، لە کاتێکدا یەکێتی نیشتیمانی کوردستان جەخت دەکاتەوە سازش لەسەر وەرەقەی دانوستان و هیچ یەکێک لەو پۆستانە ناکات کە بە پشکی خۆی دەزانێت. کۆبوونەوەکەی کۆمیتەی ناوەندی پارتی دوای دوو ڕۆژ دێت لە شکستی گەڕی نوێی دانوستانەکانی پارتی و یەکێتی بۆ تاوتوێکردنی پرسی پێکهێنانی کابینەی نوێ لە هەرێم و پۆستەکانی کورد لە بەغدا کە یەکەم گەڕی دەستپێکردنەوەی دانوستانەکانیان بوو لە دوای هەڵبژاردنی پەرلەمانی عێراق لە دۆخێکدا کە پارتی بە قۆناغێکی نوێ ناوی دەبات، لە کاتێکدا یەکێتی جەخت لە داواکارییەکانی پێشووی دەکاتەوە. بە پێچەوانەی کۆبوونەوەکانی پێشوویانەوە، دوای کۆبوونەوەکەی ئەمجارە هیچ ڕاگەیەندراوێک بڵاو نەکرایەوە لە ئاماژەیەکدا بۆ بێ ئەنجامیی کۆبوونەوەکە کە تیایدا هەردوو حیزب سوور بوون لەسەر داواکارییەکانی پێشوویان. هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا ڕایگەیاند، تورکیا نایەوێت جارێکی دیکە پەنا بۆ کردەوەی سەربازی ببات لە دژی هێزەکانی سوریای دیموکرات هەسەدە و دەبێت هەسەدەش لەوە تێبگات و بزانێت چی دەکات. هاکان فیدان وتی کە پێویستە هەسەدە ئارامیی تورکیا تاقی نەکاتەوە، چونکە هەمیش بژاردەی سەربازی لەبەردەم تورکیادا هەیە، هەرکاتیش گەیشتە تینیان ئەوا هێرش دەکەنە سەر نەیارەکانیان و هەر هۆکارێک کە مەترسی بێت بۆ سەر ئاسایش و سەقامگیری تورکیا. وەزیری دەرەوەی تورکیا جەختی لە جێبەجێکردنی ڕێککەوتنی دە ی ئازار لە نێوان کورد و حکوومەتی سووریا کردەوە و وتی، دەبێت هەرچی زووە هەموو لایەک پابەندی ئەو ڕێککەوتنە بن. لە نوێترین بەرەوپێشچوونی پرۆسەی ئاشتی لە تورکیادا، ڕۆژنامەیەکی تورکی زانیاری نوێ لەبارەی ئازادکردنی ئۆجەلان و گواستنەوەی بۆ خانوویەک لە ئیمراڵی ئاشکرا دەکات. ڕۆژنامەی جمهوریەتی تورکی لەم بارەیەوە ڕایگەیاند، لە چوارچێوەی ئەو پرۆسەیە کە لە ژێر ناوی تورکیای بێ تیرۆر بەڕێوەدەچێت، لە دوورگەی ئیمراڵی خانوویەک بۆ عەبدوڵڵا ئۆجەلان دروست دەکرێت. ڕۆژنامەکە ئاماژە بەوە دەکات، دروستکردنی خانووبەرە نوێیەکە کە بۆ عەبدوڵڵا ئۆجەلان لە دوورگەی ئیمراڵی ئامادەکراوە، خەریکە تەواو دەبێت.